کلیل مەگەزین ڕێکار بۆچی ئەو پارچە پۆڕۆکەی سەردەستی هەڵایەکی گەورەی ناوە ڕێکار ئەو گەنجە دیزاینەرەی جلوبەرگی ئافرەتان ماوەیەکە لە ناو سۆشیال میدیا بۆتە بابەتی گەرمی نێو تۆڕە کۆمەڵایەتیەکان بەهۆی ئەوەی پارچە پۆڕۆیەکی لەسەر شان و لەسەر دەستەکانی هەڵواسیوە خەڵکەکی زۆر دەڵێن ئەم ستایلە ستایلی ئافرەتانە وەروەها ئەویش ڕوونکردنەوەیەک لەو بارەیەوە دەڵێتن هیچ سونێرێک نییە لە هونەردا ئەم لوکە سروشی وەرگرتووە لە تێکەڵکردنی ستایلی مۆدێرن و کۆن و کە پێشتر لە چەندەها کەلتوری جیاوازە بەکار هاتووە منیش لە بەرنامەیەکدا کە فاشن پێشکەش بە ئێوەی خۆشەویستەکەم پێم خۆش بوو لوکێکی جیاوازتان پێشان بدەم وا دیارە ڕێکار لە کەناڵی نێتیڤی لە پرۆگرامی جوانکیلە بەشدارە و وا لێوێندر لە لێژنەیە وەروەها خەڵکێکی زۆر پێیان سێر بوو وە چەندین قسە و قسەلۆک لە نێو سۆشیال میدیا بڵاو بووە کەم ستایلە زیاتر ستایلی ئافرەتە نابێ ئەم زۆرە ستایلە پیا بەکاری بێنێ ئەویش لە وەڵامدا دەڵێتن ئەم ستایلە لە کۆنەوە بەکار هاتووە و ئێمەش وەکو ستافی کلیل میدیا پێداچوونەوەمان لەسەر ئەم ستایلە کرد ئەم ستایلە لە ساڵانی زۆوە ڕۆمەکان و چەندینەوەی تر بەکاریان هێناوە بەتایبەت پاشاکان ئەم جۆرە ستایلە بەڵام هی ئەوان پارچە قوماشێک و کە بەکاریان دێنا و بەجلێکی جیاوازتر نەک وەکو کاکە ڕێکار بە پانتۆڕ و تیشێرتەکەوە بەڵکو هی ئەوان جلەکانیان زۆر جیاوازتر بوو بەڵام بەشێک لە ستایلەکەی ئەوانی وەرگرتووە و بۆیە جلەکەی ئەوە دەرچوو بەڵام لە مۆدێل و لە فاشۆن هیچ کاتێک وەستان نییە هەموو کاتێک شتی جیاواز هونەرێکی نوێیە تۆی وەکو بینەر پێت خۆشە ئەم جۆرە لوکە و ئەم جۆرە ستایلە زیاد بێتن یاخود زیاد نەبێ بۆمان لە کۆمنت بنووسە